سیرکەند دوو کەس بەیەکەوە لە سنەمزگەوت دوای ئەنجامدانی نوێژەکەیان بە جەماعەت و گوێبوونیان لە ئەو قورآانەی مامۆستایی خوێن لە نوێژەکەدا کە هاات نە دەرەوە یەکیانم هەستەی بۆ دروستە بێت کاڵێت بەڕاستی هەستەکەم خۆدای گەورە لە تاوانەکانم خۆش بووە و تەوبەکەی قوبڵ کردووم و پی کردوومەتەوە ئەوی کەیان دوای هاتە دەرەوەی ئەم شعور و هەستەی بۆ دروستە بێت کەی تر دەبێت من یەکلایی بمەوە بۆ گەیاننی پاممی خوا بۆ جێبەجێکردنی ئەرک و وەزیفی خۆم بۆ گەیاننی ئەم پاممی عبددایەتی و خواپەرستیە کە خۆم فێری بووم بە خەڵکی واتە لە ناخیا و حاڵەتە دروستە بێت و داوادەکات خدایە بەکارم بێنە بۆ گەیاننی پەیامەکەت. دوانە جیازیان زۆرە. ئەم دووپلێ فەرقی زۆرە. بۆیە بەڕاستی گرنگە ئینسان بە عقلیەتی جنشنی و استیخافە و هەنگاو بنێت. جازانایک دەفەرمێت کە کووی بۆ ئەنجامدانی کارێک با ئەم تە سەور و بیر و بۆ چونت بێت وەک کەسێکی مستخلف جنشین. سینەکەی لێنەکەیتەوە ببیتە وتەخەلیف دوا کەوتوو، چونکە هەنگاونانی دینداری و خواپەرستی ویلتیزام، دەبێت کەسێک بێت لە ئاست ئەو هەڵگررتنی مسئولەت و کاروبارەدابێت هەتاوەکو نێ پێشەنگ بێت، کاواتە دەبێت پێشند جاندامی هەرکارێک. لەگەڵ دڵمانە گفتو گۆ بکەین دەچم بۆ ئەنجامدانم کارە ئامادە باش بە ئیعداد وەربگرە بۆ ئەوەی پڕبی لە نوور چونکە زیزەکانم دڵڵ ویسگەی نوورە ماڵی نهێنی و سرڕەکانە دەی ئامادەی کە بۆ جوان ڕوووبە ڕووبوونەوە لەگەڵ جوانترین قەدەر وتەقددیرەخوایەکان